میوانە بەڕێزەکان، هەڤاڵان بەخێر بێن سەر سەر و سەرچاوان. ئەمڕۆ لێرە کانەدا کۆبووینەوە بۆ یادکردنەوەی شەهیدی نەمر شەهید ڤیان سۆران و لەسەر ئەم ئەساسەش هەڤاڵانم دەعوەتی دەقەیەک ڕێزگرتن دەکەم بۆ گیانی پاکی شەهیدان. شەهیدان خاوەنی ڕاستەقینەی ئەم وڵاتەن، شەهید نامرن. ئەمڕۆ ساڵیادی شەهیدبوونی هەڤاڵ ڤیان سۆرانە. هەڤاڵ ڤیان سۆران لە ساڵی 1981 لە گەڕەکی خەبات لە شاری سلێمانی لەدایک بووە. هەڤاڵ ڤیان هەر لە مناڵییەوە حەز و خولیایەکی ئازادانەی هەبووە. خوێندنی سەرەتایی و ناوەندی و ئامادەیی خوێندووە، بەڵام سەربارەوەی کە دەرسیشی خوێندووە، گوتویەتی خوێندن نامگەیەنێت بەو ژیانەی کە من دەمەوێت، واتا بە ژیانم نادات و لەسەر ئەوە دەگەڕێت بەدوای ژیانی ئازاددا، دژی نەتەوە کۆنەپەرستەکان دەوەستێتەوە و دژی چەوسانەوە و داگیرکاری و ژێردەستەیی دەوەستێتەوە، دەگەڕێت بەدوای ژیانێکی ئازاد و مێژوویی و سەربەرزانە بۆ خۆی و بۆ گەلەکەی و نیشتیمانەکەی و کاتێک کە دەگەڕێت بەدوای ژیانێکی ئازاددا بەشداری شۆڕشی پەکەکە دەبێت لە ساڵی 1997. کاتێک کە بەشداری شۆڕشی پەکەکە دەبێت دەڵێ کاتێک کە من بەشداری ئەو شۆڕشە بووم هەستم کرد کە تازە لەدایک دەبمەوە، هەست بە ژیانێکی نوێ دەکەم، دوور لە چەوسانەوە و ژێردەستی، دواکەوتوویی، دوور لە زیهنیەتی دەسەڵاتداری، دەڵێ من تازە هەست بە ژیان دەکەم و کاتێک کە بەشداری ئەو شۆڕشە دەبێت زۆر خۆی پێش دەخات، سەرنجی هەموو هەڤاڵانی ڕادەکێشێت و کاتێک کە لە قوتابخانەش دەبێت ئەوەندە کچێکی لێنەبڕاو و زیرەک و چوست و چالاک دەبێت، سەرنجی مامۆستاکان و هاوڕێکانیشی ڕادەکێشێت و سەرنجی هەڤاڵانیشی ڕادەکێشێت و کاتێک کە لەو شۆڕشەدا بەشدارە زۆر چوست و چالاکە، لە هەموو بوارێکدا خۆی پێش دەخات، زۆر گرنگی بە خۆی و خەباتەکەی دەدات، بە نیشتیمانەکەی و ئێمە چەند باسی شەهید ڤیان بکەین بێگومان نابڕێتەوە و بۆ ئێمە زیاتر دەبێتە زیرەکی و زیاتر گرنگی بە زیاتر زیرەکی بە ئێمە دەبەخشێت و هەڤاڵ ڤیان کە لەو شۆڕشەدا بەشدارە هەوڵ بۆ کۆمەڵگە دەدات کە ژن ئازاد بکات، ژن لە ژێردەستی و چەوسانەوە دەربخات و بەشداری لە چەندین کۆنگرە و ڕێپێوانەکاندا دەکات و بەشداری لە چەندین چالاکی گەریلایەتیدا دەکات، بە خۆشحاڵیەوە لە چالاکیەکانیدا سەرکەوتوو دەبێت، چونکە هیوا و ئامانجێکی بەهێزی هەیە، ئیرادەیەکی بەهێزی هەیە، پێش ئەوەی کە هەر کارێک بکات هەڤاڵ ڤیان ئیرادە و هیوا و ئامانجێکی دەبێت، چونکە سەرۆک ئاپۆ دەڵێت هیوا گەورەترە لە سەرکەوتن، ئەویش هیوا و ئیرادەیەکی بەهێزی دەبێت و لە هەموو کار و چالاکییەکانیدا بە خۆشحاڵییەوە سەرکەوتوو دەبێت. لەوە تێدەگات و دەڵێت کە هیچ شتێک مەحاڵ نییە بۆ چ ئافرەت بێت، چ پیاو بێت، چ منداڵ بێت، دەڵێت تەنها ئیرادەیەکی بەهێز و باوەڕبەخۆبوونێکی بەهێزی دەوێت و کە ئەو وانەک دەبێت لە شۆڕشی پەکەکەدا چەند لە چەندین چالاکی گەریلایەتیدا سەردەکەوێت، بەشداری لە کۆنگرەکاندا دەکات. دواتر بە مەبەستی ئەوەی کە دەوڵەتی داگیرکەر لە دژی سەرۆک ئاپۆ پیلانگێڕی دەگێڕێت، لە دژی ئەو پیلانگێڕییە خۆی بە پرسیار دەزانێت و دژی دەوڵەتی داگیرکەر دەوەستێتەوە و ڕووبەڕووی دەبێتەوە و لە بەرابەر ئەو ڕووبەڕووبوونەوەدا گیانی خۆی فیدا دەکات و دەبێتە مەشخەڵێک بۆ ئازادی کوردستان و شەهید دەبێت و لە دوای خۆی نامەیەک بەجێ دەهێڵێت دەڵێت سەرۆکم لەو کاتەوەی لەو ڕۆژەوەی کە تۆم ناسیوە هەست بە ژیان دەکەم فێری ئەلفوبێی ئازادیت کردم و فێری سەربەستیت کردم دەڵێ لە فێرگەکەی تۆدا چەندە زەحمەتیشم کێشابێت بۆ ساتێکیش بیرم لە پەشیمانی نەکردۆتەوە، لەبەرئەوە هەموو کاتێک بە هیوا بووە کە بۆ جارێکیش بێت سەرۆک ئاپۆ ببینێت، بەڵام بەداخەوە ئەو ڕێکەوتەی بۆ نەڕەخساوە و سەرۆک ئاپۆی نەبینیوە. دەڵێ، پێم خۆش بوو کە بتبینم، باوەشت پێدا بکەم و سوپاست بکەم. لەوەت تێگەیاندم کە هیچ شتێک مەحاڵ نییە. ئافرەت دەتوانێ هەموو کارێک بکات. هەموو، چونکە هێز و ئیرادەیەکی بەهێزی هەیە. دەریخست کە ژن چەندە بەهێزە، خۆسەرە، لە هەموو کارێکدا دەتوانێ سەرکەوتوو بێت. بێگومان ئەوە هێز و تواناش دەدا بە ئێمە. ئێمە کاتێک کە بمانهەوێت کارێک بکەین، دەتوانین شەهید ڤیان بە بیر خۆمان بێنینەوە، لە کارەکانماندا سەرکەوتوو بین. شەهید ڤیان سەرباری ئەوەی کە گیانی خۆشی فیدا کردووە بۆ سەرۆک ئاپۆ، بەڵام دیسان داوای لێبوردن دەکات. دەڵێت سەرۆکم، داوای لێبوردن دەکەم. خۆزگە لە گیانم شتێکی بەنرخترم هەبوایە تاوەکو فیدای تۆم بکردایە. بەداخەوە شەهید ڤیان لەو پیلانگێڕییەدا شەهید دەبێت و دژی دەوڵەتان دەوەستێتەوە و لە شەوی یەک لەسەر دووی شوباتی ساڵی 1900 و ساڵی 2006 شەهید دەبێت و لە گۆڕستانی گردی سەیوان لە سلێمانی بە خاک دەسپێردرێ و چەند ئێمە باسی بکەین نابڕێتەوە لە تواناکانی بێگومان شەهید ڤیان بۆتە سمبول بۆ ژنان ژنانی خاوەن یانی چۆن ژن ئەگەر بندەست کرابێت چەندین کیسە چیمەنتۆی بەسەر کرابێت ئەو دەری هێناوەتەوە و هێناوێتیە سەرلاق و پشتی ژنانی گرتووە و ئێمە ئێستاش گوێ لە چەند گرتە ڤیدیۆیەک دەگرین چەند سینەفیزیۆنێک دواتر کۆتایی بە مەراسیمەکەمان دێنین. مێژوویەک پڕێتی لە داگیرکەر و ستەمکار، لێوانلێوە لە خوێنی بەناهەق ڕژاو، پڕێتی لە ڕووی دەمامک کراو، مێژوویەک پڕێتی لە ساتەوەختی دووبارەی هەڵکشانی قوچەکی دەسەڵاتداری و پیاوسالاری. مێژوویەک کە سەروەرێکان.